سلام کاتم باش عزانو خوشویستانی بینری کورد کانال سرگل شبازی مو گشتی هالکانی امراتم پیش کردم سرتاش سر دیری بینتی هالکان دست به سرکرانی هاولات یکی خلکی مریوان للاین هیزکانی رژیم و فایزه هاشمی للاین دستگای قضایی رژیم و حکمی دادگای کردنی بودرچو کشاری ناوندکانی سر بر رژیم با سر جوری پوشین و شیوی جیانی خلق لیران پرویز رستمی خلاتی باشترین فیلمی خوی پیشکش به مامستایانی بند کرد رژه هواک هاولات یکی خلکی مریوان بناوی مهدی رسایی پاش بانکرانی با اطلاعاتی رژیم دست به سر گره روژی یک شمه یازده پوشباری سال 1401 اتاوی هاولات یکی کورد بناوی مهدی رسایی کوری ماماری شا خلکی گندی سردوشی سر بشاری مریوان پاش بانکرانی با اداره اطلاعاتی رژیم لمریوان دست به سرو تارنوسی نارونا سرتاوی کیا گده راگی اندوکا ام هاولاتی کورده ببه هیچ هوکارک دست به سر کراو به دواده چونی بنمالکی با آگاداری لطر نوسی نابراو به آکام ماوتو. برای برایتی فروکخانه نیو دولتی هولیر رگی ندا فروکه ایکی رژیمی ایران لو فروکخانه یا بنیشه توا. روژی دوشمه 13 پوشپاری 1401 اتاوی فروکخانه نیو دولتی هولیری پیتختی هرمی کردستان رگری لا فروکه ایکی رژیمی ایران کردو ایزنی نده لو فروکخانه بنیشه توا لا بر اوی بریارواب و گشتی آسمانی لنیوان ورمی و هولیرو با پیتوانه و انجام بدره بلام لبر اوی که کماری اسلامی ایران پیشتر فروکخانه هولیری لا حتنی فروکخی لو هرم و آگادر نکردوا للاین برای برایتی فروکخانه هولیر ریگه ندره لو فروکخانه دا بنیشه توا هلو باریوا برای برایتی فروکخانه نیو دولتی هولیر رایگند که فروکه ایکی رژیمی ایران لشاری ورمی و گشت آسمانی هولیر بلام لبر اوی پیشتر هولیر لو گشت آگادر نکرابو هیچ مولتی که فرمیان لا فروکخانه هولیر ور نگربو بویا ریگه با نشنوی فروکخان ندره فایزه هاشمی کتی علی اکبری هاشمی رفسنجانی لدام مزرین رانی رژیمی ایران به تومتی تلاکی دجی رژیم و به ریزی به پیروزی کن حکمی دادگایی کردنی بودرچو. لماوی روژانی رابردودا و تبیجی دزگای قضایی رژیمی کماری اسلامی ایران لدجی فایزه هاشمی کتی اکبر هاشمی رفسنجانی لداد سرای تران سکالای تومار کردو استاج نوبراو تاوان بارو حکمی دادگایی کرنی در کراوا. او تومتان خراون تپال فایزه رفسنجانی پروپاگنده دجی کماری اسلامی و بیرزی کدن به پیروزی یکان و پیغمبری اسلاما. دیگه اماجه که منگی خاکلیوی امسال فایزه هاشمی لکلاب هاوز دا زور بویرانه هلویستی خوی برانبر با سپای تروریستی پاستارندر بریوتی تنیا ریگای لقاودانی او گروپا گمارو دانیانو نبی بهیت شویگ للیستی گمارو کانی امریکا بیندارو. پاش اولیدوانه دست به زیگر تویدویگ لفایزه هاشمی لسوشیال میدیا بلاو بوتوا که للیدوانه که دا بر روزنامه نوسیگ داله محمد همو سروت و سامانی خدیزی بفیرودا خو اول بازرگانی و سروت نیزانی و او خریکی ایشی پیغمبریتی بوا. ام قصه کردانوی توندی لانگرانی خامنهی لیکوتو و فایزه ناتر بو داوای لیبردن بکا. لگال دریجه دسته وردانکانی برپرسانی رژیم لشیوی جیانی خلکی ایران برپرسان لگال او کسانی کلایوی اینستاگرام دادنینو لجوری پوشینی جلو برگ دا حجاب رتاو ناکن روبرو دبنو. بپی راپورتی حوالداری اکانی سر بر رژیم روژی یک شمه دوازده پوشپری 1401 هتاوی برپرسی که پلبرزی هز انتظامی رژیم باسی لا تند کردنی چالاکی ناسندن و برنگار بونوا لگال لایو اینستاگرام و تار کمالایتی اکان کرد. رامین پاشایی جگری فرهنگی کمالایتی پولیسی فتا
او کسانی به بی اخلاق ناو بردووتی لگل او کسانه با تونترین شیوه برو رو دبنوا که لشوین ورزشی و گشتی کنده لایف دکنوا. هر با پیه و راپورتانه لماوی چند روژی را بردوده لشاری مشهد با پیه گلاله یک لجر ناوی قرارگای 21 پوشپر که با چاو دیری کردنی عفاف وات داوین پاکی دن جاوا با اوجنانه که پوشینی جوری جلوبرگ حجاب رچاو نکن وک جوری چرشیو بالا پوش، گوروی، کوشو رنگی جلوبرگ، پیوانش کراوات، پاپیون، جلوبرگی روش آوائی، کراسی تسکو کردو، زیر رو حتا دوائی، نابی کلک ورگرنو، نابی او جوروی نانه لطور کوملایت یکن دابنینو، اروها نابی پیوان لشوینی کارکیان دفترداری جنانو با پیچوانش جنان دفترداری پیویان هبه. با اوتای مهدی رضایی برای بر استادی هندن با چاکو دوری لخرپی خراسان رضایی 108 تیمی سه کسی. روژانه لقالبی گران بشه و نهینی لماوی ساعتی اداری لشه نگشتیکانی وک در منخانه بین که تندرستیکان، ادارکان، رکره و بانککان. دگرینو او کسانه که او بریارانه ان رچاو نکردوا شناسایی دکنو رادستی ناونده پیوندی دارکانی اندکن. جگه اماجه که سنور دار کردن و دستوردانی لجوری پوشین و شیوه جیانی خلق لهمو شارکان ایران خریک بره وده چو. برپرسانی گندلی و رژیمه بجی اوی که بیرک لدوخی جیانی نالباری خلقو عبوری دارماوی اولات بکنوا دستیان خستو تا نو جیانی کسیتی خلقی شوا. کمر اسلامی ایران لسر گرانی و دوخی نالباری جیانی خلق پاساوی اوی هنو توکا خلقی ایران گرانی کلو پلکانی قبول کردو و هیوایان بده هاتویا. روژی دوشمه 13 پوشپری 1401 هتاوی روژنامه همشهری لتیتری امروی روژنامه که دانو سیویتی خلق راهاتون لگرانی و دوخی نالباری جیانو هروها هیواشیان بده هاتویا. سرتیتری روزنامه هم شهری رژیم با معنوی خوی پاساوی نبزی دینه تو. لحالک دا لروزنامه کن دا او دنوسه که نرخی یک شانه هلکه 100,000 تمنو. برپرسانی کماری اسلامی ایران آگان لدوخی نالباری جیانی خلق نیو. همو خلقی ایران بطاوی خوان سیردکن که تواوی سروت و سامانی اولاتان بطالان بردوا. لحالك دا كوماري اسلامي ايران باسي او دكاكا خلق هيوان بدهاتوي رجيم هيا كباري ابوري كوماري اسلامي بتواوي دار ماوو اگر را پرسيغ لنو خلق دا بكري باروني او تواشاكارياني برپرسان رجيم ايران درده كون لبر اوي دو خيجياني خلق ايران بغشتي لو پرينا لباري دايو كوماري اسلاميش هيد گرنگي كي پينا دا تنیا بو خولة تاوكني خلق لراغين راوكاني دا بوشي ويا شتب دنوسي. پاش اولا تروریستیکانی رژیم ایران و گروپ ملیشیاکانی سربو رژیما بو سر برجواندیکانی امریکا برپرسی فرماندهی هزکانی امریکا دلی دمانوی ولامی کی توندو لبراوانی رژیم ایران بدینو. روزنامه واشنگتن پوست روزی دوشنبه 13 پوشپری 1401 هتاوی لا راپورتک دا سبارت با زیاد کردنی هرش تروریستیکانی رژیم ایرانو گروپ ملیشیاکانی سرب و رژیما بو سر برجواندیکانی امریکا نوسی مایکل کوریلا برپرسی بنکی فرماندهی امریکا سنت کام دلی لیستاد تنیا دمانهبه ولامی کی خیره و لبراوانه با چالکی تروریستیکانی رژیم ایرانو ملیشیاکانی سرب و رژیما بو سر برجواندیکانی امریکا و هاوپیمانان من بدینوا. نوبرو با مجبه راپورتی که حوالداری NBC نیوز با روزنامه واشنگتن پوستی را گندوکه. رژیم ایران و گروپ ملیشیاکانی لچند منگی را بردوده تا استا 29 هرشی به ولامین بدجی برجواندیکانی امریکا جبه جه کردوه. که او هرشانی رژیم ایران پیوستی با ولام دانوی کی خیرو لبراوانه هیا. برپرسی بنکی فرمانده امریکا هر وحاو تویکه. دبه رژیم ایران او باش بزانه که هیرش کردن سر بر جواندیکانی امریکاو هاو پیمانان لنوچکو جیهانده هلگری باجه کی قرصه.
بریاری ولاتی بلژیک بو گورینوی اسدالله اسدی و دنگوی اویکا ولاتی بلژیک دی هوی به نهینی او تیرورست بند کراوه لگل احمد رضا جلالی بگورتوا ولاتانی جیهانی تور کردو و بتوندی رخنه لا اگری پسند کرانی او بریارنامه دگرن. هەواڵدەری تایمز بروکسل ڕۆژی دووشەممە 13/1401 یەتاوی سەبارەت بە ئەگەری پەسەندکرانی بڕیارنامەی ئاڵوگۆڕی زیندانیان لەگەڵ ڕێژیمی ئێران لە پەرلەمانی بێلژیک لە راپۆرتێکدا نووسی دەنگۆی ئەوە بڵاوبۆتەوە کە وڵاتی بێلژیک دەیهەوێ ئەسەدوڵا ئەسەدی تیرۆریستی ئێرانی کە بە تۆمەتی تەقاندنەوەی کۆبوونەوەی ڕێکخراوی موجاهیدینی خەڵق لا فرانسا به 20 سال بند کران سزاد روا لگل احمد رضا جلالی پزیشکی ایرانی سوئدی که به تومتی سیخوری با اسرائیل ایران دا سزای سیداری به سرد سپاوا بگردره توا. هلو پیوندی دا و سبارد با بلاو بونوی او دنگویا ولاتی بلژی گرو بروی رخنی توندی کمالگی جیهانی بوتو و نوینره کی کنگری امریکا به ناوی رندی ویبر دلی کاتێ کە ئاگادار کرامەوە کە دەوڵەتی بێلژیک دەیهەوێت لەگەڵ گەورەترین پشتیوانی تیرۆریزم لە جیهاندا معامەلە بکا تووشی سەرسوڕمان بوو. ئەمریکا لە پلانێکی نوێدا لەگەڵ زیادکردنی ژمارەی هێزە دەریاییەکانی خۆی و هاوپەیمانانی بەتەمایە لەسەر قاچاخی مادەی هۆشبەر و چەکوچۆڵ لەلایەن ڕێژیمی ئێرانەوە زانیاری زیاتر کۆ بکات. ڕۆژی دووشەممە 13/1401 هەتاوی ناوگانی پێنجەمی ئەمریکا ڕایگەیاند کە هەر کەسێک لەسەر قاچاغی کۆماری ئیسلامی ئێران لە ئاوە نێونەتەوەیەکاندا زانیاریان هەیە و پێیان ڕابگەیەنێ لەلایەن ئەمریکاوە خەڵات دەکرێت. تاران بجگە لە قاچاغکردنی مادەی هۆشپەر بۆ زۆربەی وڵاتانی عەرەبی لە ماوەی ساڵانی ڕابردوودا توانیوێتی لە ڕێگەی قاچاغەوە چەکوچۆڵی زۆر بۆ ملیشیا تۆرەلیستیەکانی لە ناوچە جیاوازەکان بنێرێ. هەر لەو بارەیەوە ناوگانی پێنجەمی ئەمریکا و هێزە دەریایە هاوپەیمانەکانیان گەشتەکانی خۆیانیان لە ماوەی ساڵی 2021 زایانی و نیوەی ساڵی 2022دا زیاتر کردوەتەوە و بەردەوام لە سەر جموجۆڵەکانی ڕژیمی ئێران چالاکیان هەیە و هەموو جوڵەیەکی ڕژیمیان خستۆتە ژێر چاوەدێریەوە بۆ ئەوەی نەتوانێ مادەی هۆشبەر و چەکوچۆڵ قاچاخ بکا و لەو ڕێگەیەوە بە شێوەیەکی بەرچاو ملیشیاکانی خۆی لە ناوچەکەدا پڕچەک کردووە بۆ کردەوەی تۆرۆریستی و تێکدەرانە بەکاریان دێنێ. هێزەکانی ئەمریکا لە ماوەی دوو ساڵی ڕابردوودا توانیویانە دەست بەسەر چەندین کەشتی هەڵگری چەکوچۆڵی قاچاغ و مادەی هۆشبەردا بگرن کە لەلایەن ڕژیمی ئێرانەوە بەرەو یەمەن نێردراوە. پاش ئەوەی حکمی 8 ساڵ بەندکران بۆ گەشتیارێکی فەرەنسایی لە ئێران دەرچوو وەزارەتی دەرەوەی فەرەنسا داوا لە هاوڵاتیانی دەکا خۆ لە سەفەرکردن بۆ ئێران ببوێرن. بەپێی راپۆرتی ماڵپەڕی وەزارەتی دەرەوەی فەرەنسا ئەو وڵاتە داوای لە هاوڵاتیانی خۆی کردووە کە تا ئەو جێگایی کە بۆیان دەکرێت لە سەفەرکردن بۆ ئێران ببوێرن بەتایبەت ئەوانەی کە هاوڵاتی ئێرانی فەرەنسین. وەزارەتی دەرەوەی فەرەنسا پاش ئەوەی کە ڕێژیمی ئێران حکمی 8 ساڵ بەندکرانی بەسەر گەشتیارێکی فەرەنسایی بە ناوی بێنجامین برێر لە ئێران دەسەپاندووە ئەو داوایی لە هاوڵاتیانی کردووە. لە ئێستادا 4 هاوڵاتی فەرەنسایی لەلایەن ناوەندە ئیتلاعاتیەکانی ڕێژیمەوە دەست بەسەرکراون و دەوڵەتی فەرەنسا خوازیاری ئازادکردنی خێرایی هاوڵاتیانی خۆی لە ئێرانە. بەڵام بەرپرسانی ڕێژیمی ئێران ئەو داوایی فەرەنسایان ڕەت کردوێتەوە و داوای ئاڵوگۆڕی بەندکراوان لەگەڵ ئەو وڵاتە دەکەن. جێوبیرهێنانەوەیە کە پێشتریش سوئد سەبارەت بە سەفەری شارۆمەندانی خۆی بۆ ئێران هۆشداری دا. دوایین هەواڵ پەرویز ڕۆستەمی فیلمساز و مامۆستای مەریوانی خەڵاتی باشترین فیلمی دۆکۆمێنتی مۆسکۆی بردەوە و پێشکەشی کرد بە مامۆستایانی بەندکراوی کورد. دۆکۆمێنتی 7 سمفۆنی زاکرۆس بەرهەمی مامۆستا پەرویز ڕۆستەمی خەڵکی مەریوان توانی لا کێبرکێ لە شاری مۆسکۆی ڕووسیا خەڵاتی باشترین فیلمی دۆکۆمێنتی بباتەوە. ئەم مامۆستا کوردە خەڵاتەکەی پێشکەش بە هەموو مامۆستایانی دەست بەسەرکراو کرد و ڕایگەیاندووەکە ئەمە بچووکترین خەڵاتە بۆ هاوکارانم کە لەسەر داوا ڕەواکانیان دەست بەسەر و بەندکراو. بەرمەتی هاوکارانم گەشتیوانەکانی ئەمڕۆتان پێشکەش کرا شاد و کامەران.